پێویست بوو هەندێک حەقایق بەبییر خەڵک بێنینەوە چونکە بەڕاستی حتا زمانە تێ دەپەڕێ بازە ڕاستی هەیە خەڵک لەبیر دەچێت و یا نایزانی جیرێک پەیدا بوو ئاگای لەوە نییە نەیخوێندۆ لە مەکتب خۆشی نەیخوێندە تۆ نازانێت دەوڵەتی عێراق چۆن دامەزرا دەوڵەتی عێراق لە ساڵی 1920 دامەزرا یعنی هەشتا و پێ ساڵ لەمەو پێش کەسێک نەماوە ئەمری هەشتا پێ ساڵ لەمەو پێش بزانێت چۆن دامەزراوە نیە دەبێت یا لە کتێب خوێن بیتەوە یا لە مەکتب خوێن بێتی یا لە ناحیەی سیاسی فێری بووبێ بۆیە پێویستە بعضی حەقایق هەیە نێرن لە بیر خەڵک بچێت تۆ بیهێنینەوە من لەو مرافعەدا باسیەوەم کرد کە دەوڵەتی عێراق چۆن دامەزرا دەوڵەتی عێراق کە دامەزرا کوردستان ویلایەتی موسڵی پێدەگوترا کوردستانی عێراق بەشێک نەبوو لەو دەوڵەتە دەوڵەت 1920 دامەزرا وەلەو کە دامەزرا ئینگلیس کە هات ئیستیفتای کرد بۆ مەلیک فەیسەل کوردستانی ئیستیسنا کرد گوتی کوردستان تێدا نییە لەو هەمە پرسیە بۆ ئەوەی مەلیک فەیسەل ئەگەر بیانوێ بۆخواندێک بدەن ئازادن بەڵام تیانە چونکە ئەو وەختە ڕێککەوتن نامەی سەر هێشتا مابوو بۆ ئەوەی کە ڕێگەی دابوو کە کوردستانی عێراق دەتوانێت بچێتەوە پاڵ کوردستانی مەرکزی کە ئۆتۆنۆمی خۆی وەرگرت باسی ئەوم بۆ کردن کە لە 1922 حکوومەتی عێراق و حکوومەتی ئینگلیز ئێترافیان کردووە بۆەوەی کە حکوومەتێک لە کوردستان دروست بێت حکوومەتی کوردستان بەیانەکە لە 25 ئێخراری پێکراوە بە بەیانی 25 کانونی یەکەمی ساڵی 1922 حتا ئەوە بە لەو ساباو بووکەوە دیاری کریسمسە جژنانەی کریسمسە دراوە بە کورد عێراق و ئینگلیس پێکەوە بەیانیان دەرکرد دەڵێن ئێمە حەقی کوردی عێراق دەسەرمێن کە دەوڵەتی خۆیان دروستکەن و داوان لێ دەکەن نوێنەر بێن بۆ بەغدا بۆ مەسەرەی حدود و گومرگ و ئەوانە ئەو ڕاستیە شاردراوتەوە بینما ئەمە لە تاریخی وەزارتی عێراقیدا نووسراوە لە تاریخ عێراقدا نووسراوە لە چەندین کتێبدا نووسراوە من بە برادرانی مەجلیسم گوتم 82 ساڵ لەمەوە پێش حەقمان دراوە تێ لەلایەن عێراق و دەوڵەتی ئینتخاوە ئینتیدابی بریتانیا کە دەوڵەت بن ئێستا پاش 82 ساڵ ئێوە لەسەر فیدرال مناقەشەمان لەسەر دەکەن لازمە بێن ئەولا ئەولا من ماچکەن مەمنون بن کە ئێمە داوای فیدرال دەکەین لە پاش 82 ساڵ لە حەقی سەربەخۆیی لە پاشان لە هەموو ئەو شتانی کە باسم کرد لە هەموو ئەو مکاتەباتانی مەلیک فەیسەل لەگەڵ ئینگلیس بۆی پێگوتراوە مەلیک فەیسەل لە مەندوو بیسامی دەپرسێ دەڵێ بۆم پرسا من حدودی مەملەکەتەکەم تا کوێیە من مەلیکی مەملەکەتێکی عەرەبیم یا مەملیکی عێراقم ئەو وەختە چێرچل وەزیری مستەعمەرات بۆ جوابی داتۆ دەڵێ بە جلالەتی مەلیک بڵێ ئێمە و عەدمان پێدا و دەوڵەتێکی عەرەبی بۆ دروستکەی نەک ئیمپراتۆرکی عەرەبی حدودی دەوڵەتەکەی ئەو جەبەل حەمرینە لە جەبەر حەملین بەرەو هەوراست وڵاتێکە پێدەن کوردستان هەرچەندە هەند کەمایەتی تورکمانی هەیە لە کفری و کەرکک و هەولێر و ئارتنکۆپری بەڵام ئەم وڵاتە و کوردستان ئەمەش ئێترافێکی ئەو سەردەم قەراری عوسمەت الئومەم کە 24-25 دەرچووە لە ژنەکە دەڵێ هاتین گەڕاین هەرچی کتێبی جوگرافیای قەدیم هەبوو تەماشامان کرد هەرچی سیاحەتنامەی بێگانەکان هەبوو تەماشامان کرد کتێبەکانی جوگرافیای لە میسر دەخوێندرا ئەو سەردەما تەماشامان کرد لە پاش ئەو هەمووە بۆمان دەرکەوت هیچ ڕۆژێک لە ڕۆژان عێراق لە ئەنبار تکریت تێنە پەڕیوە جاری وە هەبوو سامەرا ئەنبار بووە جارەوە بە نەختێک هەورا ساتوت بۆتە تکریت ئەویتر عێراق نەبووە و ئەو ناوچەیەکە نیزاعی لەسەر یعنی ویلایەتی موسڵ هیچ ڕۆژێک لە ڕۆژان بە بەشێک لە عێراقدا نەدراوە هەروەها ئەم ناوچەیە بەشێک نیە لە تورکیا چونکە لە بینی ئەوە کوردستانی مەرکزی و سووریە و ئەو هەیە بەڵکو ئەوە کوردستانە ئەوەش دەسەرمێنێ دەڵێ ئەم ناوچەیە کوردستانە و ئەگەر بەگوێی ئارەزووی خەڵکەکە بکەین دەبێت لاینگەری دانانی دەوڵەتێکی کوردی بین بەڵام لەبەر هەندێک بیان و دێنێتەوە لەبەر ئەوە ناکرێ وەکە بڕیاریدا عوسمەت الئومەم ویلایەتی موسڵ بخاتە سەر عێراقەوە چەند شەرت و شروتێکی داناوە بۆ حکوومەتی عێراق کە دەبێت ئەم شەرتانە جێبەجێ بکات کە ببێتە هۆی ئەوەی کە کورد ڕازی کات نوێنەری ئینگلیس لە لەجنەی عوسمەت الئومەم کە ئەم بڕیارەی دەرکردووە دەڵێ شەرتێک ئەوەیە کە دەست لە هەویەی کوردی کەرکووک نەدرێ
دەڵێ ئەگەر دەستکاری هەویەی کوردی کەرکک بکرێ ئەو ڕێککەوتنامە هەڵدەوەشێتەوە کە ویلایەتی مووسی پێخراوت سەر عێراق. من ئەوەشم باسکرد لە مەدرسە حکومت دەوتم کاکە دەتانێت هەڵی وەشێنەوە یەکێتی عێراق ئەفەرمون ئەوە تا نوێنەرەکە وا دەڵێ. اینجا وەرە بگەڕینەوە سەر هەموو ئامارەکانی پێش و ئاماری عوسمانلی لەو منتیقەیە یعنی کوردستان لە کەرکووکیش کورد بەشە زۆر بووە. ئیشارەتم کرد بە ئامارێکەوە ئەسمەت پاشای ئینۆ کە کەمالیستی دووەمە کە دوای کەمال پاشا بۆتە ڕێیس جەمهور تورکیا کە دیارە خۆی قەت ینی لە تورکمانێتی لە تورکچێتی 24 قرات لە هیچ کەمتر نەبووە کە باسی ئاماری کەرکک دەکا. ئەوەختە پێگوتراوە محافظای ینی متصرفی کەرک و ینی سنجەخی کەرکک ئەلێ کەرکک ژمارەکەی ئەو هەیە 9600 کووردە 79000 تورکمانە 8000 عەرەبە یعنی تورکمان و عەرەب بە هەردووچان دەکەن 8600 ئێمە بەتەنێ 9600 کە بەڕاستی ژمارەی تورکمانی زۆر زیاد کرد چونکە ئیحسای ئینگلیز ئەوێ ڕۆژێ ئیحسای ئینگلیز ئەو ڕۆژێ دەنێ تورکمان 35000 بەڵام بە خاتری ئەسمەت پاشابێ بۆ حیسابش ئێمە هەر ئەکسەرەتین لە کەرکک ئەکسەر بوون دوای ئەوە وردە وردە ئامارەکان وەخت خۆی بڵاومان کردەوە ئێمە لە کوراسی بچکۆڵە لە هەموو سەرژمێریەکدا کورد ئەکسەرێت بوو تەنانەت ئەوەی 56 ئەوەی 56 کەەوە هینی پێدەکەن ئێستا دەڵێن دەلبەسەر بە سەر چاو ئێمە قبولمانە دیسان ئەوێ دەمێ عەرەب 109000 بووە بە ئەو عەرەبانەی کەەوە هاوردەشن چونکە ئەلو مدەتە لە 36 تا 56 19000 عەرەب هاتووە بۆ کەرکک لە شارەکانی جنوبەوە بۆ وەزیفە بۆ تەعین بۆ شەرەکەی نەوت بۆ ئیشکردن بۆ کرێکاری و هەندێک عەرەبی تش هاتووە بەوەشەوە عەرەب 109000 بووە لە کەرکک بینما کورد 187000 بووە و تورکمانی 66000 بووە یعنی بە هەردوو چەندیسان لە ئێمە کەمتر بوونە لە ئیحسای 9500 لەوەتەی دەوڵەتی عێراق دامەزراوە هەور دراوە ناوچە کوردەکان لە کەرکک دابڕێن. متسەلفەتی کەرکک لە زمانی عوسمانلی عیبارەت بوو لە قزاکانی هەولێر کۆیە ڕەواندز سەلاحیە یعنی کفری بە کفریان دەگوت سەلاحیە ئەم قەزانە هەموو تابیعی بۆ کەمکردنەوەی نفوزی کورد لیوای چان لێ جیا کردەوە لیوای هەولێر یعنی هەولێر و کۆیە و ڕەواندز و شەقلاوە و ڕانیە و ئانێن هەموو لێ جیا کردەوە بۆ ئەوەی کورد کەم بێت لە کەرکک حتا وەختێک هەولیان دەدا چەمچەمال و کفریشی لێدا ببرن مەرحوم سعید قەزاز نەهێشت موافقەتی نەکرد دەنا ئەوەشیان دەکرد یعنی بە درێژایی وەخت دووستویانە کورد کەم کەنەوە لە کەرکک بەڵام سیاسەتی شۆڤێنیانەی زەق و ڕەقی تعلیبکردن باسی دەستی پێکرد لە ساڵی 1963 جا ئێمە هەر لە وساشەوە چوین بەگشت ئەو سیاسەتەدا زۆر بەلگەمان هەیە مەسلا من قامسی عەلامی تورکیم بە میسال هێنایە قامسی عەلامی تورکی وەکو ئینسیکلۆپیدای تورکی وای لە قامسی عەلامی تورکیدا لە سێ جێ کوردستانێتی کەرکک دەسەلمێنێ یەکێک چان کە باسی کەرکک دەکات دەڵێ سێ تەقسیم چواری کەرکک کوردە چواریەکەکەی تریشی عەرەب و تورکمان و مەسیحی جولەکەیە کە باسی شارەکانی کوردستان دەکات ئینسیکلۆپیدایە دەڵێ شارەکانی کوردستان عبارەتن لە دیارربکر وان ڕەواندوز کەرکک سلەیمانی کرماشان سنە لە لایتی تێرا کە باسی سنووری کوردستان دەکات سنووری کوردستان دەڵێ لەگەڵ دێتە شنگار لەوێ دواتە دیجلە ڕووباری دیجلە درێژ دەبێتەوە دێت هەتا جەبەل حەمرین و بەرەو خواردیانی دیسان کەرکوچی خستۆتەوە ناو کوردستان.